ئەو ساتت بیر بێکە دە شۆردرێ بە سەرشان هەڵەگیری فڕێ دەدرێ بە تەنها لە گۆڕێکی تەسک و تاری دووچاری زۆرە ها سزا دەبیتەوە چێ هەیە بێت بگاتە فریات لە قیامەتی شازیندوو ئەبیتەوە بە ڕەجاڵی و ڕسوایی بە باری گوناهتەوە ڕوو دڕژە بێ ڕوو لە بەرچاوی عالەمە دەوەرە سەری خەڵکەکە تۆ ڕوو دڕژ بێ وجوه مسوەددە ئەبرێتە بەردەم ئەلله سوبحانەه وتەعالا بیری بەس ئەو ساتە هەبێ ئەبرێتە بەردەم میزانی کردەوەکان دەبرێتە پردی سیڕات بە چاوی خۆت لەوێ دەبینی لا یعذب عذابه ئەحد هیچ سزایەک بەهێندەی سزای ئەلله گەورە نیە سوبحانەه وتەعالا العذاب الأكبر نكبير أكبر نيس زال وقورتر عذاب إخوة أليم زور بأزارة شديد زور تندة غليظ زور بزبرة مهين زور رسواكرة مقيمة ليد دوبارة ليد جا نابية توبو ربع ثانية يشيش دل نيابة بە ئەو پەرشەر مەزاریەوە نامەکەی خۆ دەخوێنیتەوە سی قسەکانت چی کردووە لە دنیا هەدی سی قسەکانی خۆبکە بیخوێن سەی کردەوەکانت کە ئیقرا کتابەک بە چاوی خۆت یوریهم الله ئەعمالهم حەسەرات بنووسینە بە سەوتە بە سوورەیە سەیری خۆکە ها چۆن دانیشتوی بێباکانە سەی فلیمی خۆکە لە دنیایە شەرمەزارە بیت دڵنیا بە هەموو ئەو هاوڕیانەت نییە پشتتی یەکەن تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا نكروا دبنا دجمنت الأخلاء يومئذ بعضهم لبعض عدو نكر أوا يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا أخاها ورنزي كود دوستكاني كالتاوانا دوستي تاوانا دوهمي بل على التكن لبروا ئەگەر خلیسکایت و کەوتیتە ناو گوناهێکەوە ئامان ئەو گوناهە بە حەڵاڵ نەزانی چونکە بە حەڵاڵ زانیکنەکەی لە گوناهەکە گەورەتر لای خوا فەیحیلو ما حەرەمە الله زۆر گەوری ئاگا لە تەوحید و عەقیدەت بێت هەچیەکت کردووە بە بەرنامە ڕێژیەوە بەرەو گوناه مەڕۆ لا ئەخشا عەلەیکوم الخەطأ وەلاکن ئەخشا عەلەیکوم التەعەمود پێغەمبەرە فەرمی عەلەیهی سڵات و سەلام لشيء ترسي في غمر عليه السلام لو قناها نيكة نخشي بوداني تو ببرنامج رجيو بيري أما زو خطر لا إخوة سبحانه وتعالى